دەکات. ئێستا ئەگەر برایە خوێڕی بێت خوشکەکەشی بە شوێنی ئەڕوات عادەتەن وایە یانی جار بە جار دەستی ئەگرێ ئەڵێ خوشکم دەی خۆت ڕووتەوە کە با بڕین حەفلە هەیە ئەیباتە حەفلە و وای لێکە کاریگەری لەسەر دروست دەکات. بۆیە ئەمە ئەوە ئەو مەسەلەیە کە ئەڵێ زینا قەرزێکە ئەبێ بدرێتەوە، ئەگەر کەسێ تەوبەی لەسەر نەکات تەبعەن کاریگەری لەسەر بەرامبەرەکەی دروست ئەکات. من یەکێک جاری تریش باسم کرد کەسێکی خەڵکی کوەیتە خەلیجە باسیەکات ئەڵێ من وەختی خۆی ئیشم بەس ئەوە بوو کچی تازە پێگەیشتوم هەڵ ئەخەڵەتان باشە هەڵم ئەخەڵەتان ئیغتیسابم ئەکرد زینام لەگەڵا کرد و ئەمکرد بە ژن باشە ئەڵێ بەس ئیشم ئەوە بوو ئەڵێ ڕۆژ ڕۆیشت و ساڵ هات ئەوە بوو ژنم هێنا ژنم هێنا ئیتر وازم لەو شتانە هێنا بەڵام تەوبەم نەکردبوو بۆ لای خوا بگەڕێمەوە یعنی شتەکە بەس وازم هێنابوو ئەگینا ئەگەر بۆم ڕێکەوتایە هەر یانی کابرا ئەڵێ کێشەم نەبوو ئەڵێ ئەو بخوای پەروەردگار سێ کچی دا پێم سێ کچی دا پێم ئەڵێ کچەکانم ئیتر تەمەنیان بۆ 12 ساڵ و 9 ساڵ و وابزانم باسی 13 ساڵەکە باسی ئەوە کە ئەڵێ ڕۆژێکیان هاتمەوە بۆ ماڵ سێرەکەم خێزانم ئەگریت وتم بۆ ئەگریت وتی ئێمە ئاگامان لێ نییە هەر سێ کچەکەمان کراون بە ژن ئەڵێ وتم چۆن ئەڵێ کاتێ پرسیارم کرد ئەڵێ وەڵا ئێمەش لە ڕێگەی تهدید و لە ڕێگەی عیلاقەی ناشەرعیەوە تووشی ئەو مۆزوعە بووینە بۆیە ئەڵێ من هەر لە دنیاە باجەکەمدا ئەوە ئەوە ئەگەر باوکێک ئاگە خۆی ئاوا زیناکەر بێت باشە ئیتر مناڵەکانیشی لەسەر چی لەسەر بەد ئەخلاقی و بەدڕەوشتی پەروەرداکە ئەبێ باجەکەی بات. ئەما ئەگەر کەسێک تەوبەیەکی یەکجاری کرد و خۆی بە خوا فرۆشت خوای گەورە خۆی سەتری ئەکا لە دنیا و لە قیامەتیشا. دەست خۆش بەس مامۆستا یعنی حەقی باوک و دایک و ئەو کچە لەسەر یان ئەو ئافرەتە لەسەر ئەم کەسە نامینێ یعنی کە دوای تەوبەکردنەکەی؟ کە ئینسان تەوبەی کرد تەواوە. خوای پەروەردگار مامەڵاکا لەگەڵ خۆیا گوناهی کەسی تری ناداتە سەرشانە وە ئەبێ داواش کا لە بەرامبەرەکەی کە زینای لەگەڵا کردووە و هەڵی خەڵەتانووە تەوبە بکات چونکە بڵێ من لە سەردەمی جەهالەتا ئەم شتەم کردووە و شەیتان زاڵ بووە بەسەرما بەڵام ئێستا بە هۆشی خۆم هاتوومەتەوە ئەمەوێ تەوبە بکەم ئیتر ئەگەر بەرامبەرەکەی تەوبەی کرد باشە تەوبەی نەکرد ئیشاڵا ئەم تاوانی ئەو هەڵناگرێت. بەس ئەڵێم ئەبێ خەیری بۆ بکەی ئەو شتە هەیە؟ خەیری نیە ئینسان لە دنیایا وأتبع السیئة الحسنە تمحوها هەر کاتێ گوناهێکت کرد بڕۆ بە شوێنیا بە دوای گوناهەکەیا چاکە بکە ئەو چاکەیە گوناهەکە ئەسڕێتەوە لەگەڵ تەوبەیە.